هیچ بە بەڵێنەکە ڕازی نین سەتا سەد و بە ئەگەریش ئەڵێ ئەگەر ئەگەر عەبادی بینێرێ ئەگەر ئەمریکا بینێرێ و دڵنیاشم کە قسەکەی درۆی و ڕاست ناکا خۆمە یەکەم بەڵێنیان نییە سەد بەڵێنیان داوە بەسەریان نەبردووە ئەیەر نێچیر نەبووتی نەوت دەربێنین ئێرە ئەکەین بە دوبەی ئێرەی کرد بە سوماڵیا کردی بە دوبەی ئێرەی کرد بە سۆماڵ هەموومانی کوشت لە برسا. بەسە ئیتر حکومەت بەسە گەندەڵی بەسە کورسیە بەجێبێڵە شایانی تۆ نیە حکومەت ئەو کورسیە شایانی تۆ نیە بەسە ئەم میلەت پێ بەخێو ناکرێ بەسە میلەتە بەسە بەس بەسە میلەتە مردە برسان ئاوا بڕۆ کورسی شایانی تۆ نیە هەستە لەو کورسیە. ئەیانەوێ مووچەی ئەم مانگەش بە ڕوبعە مووچە بدەن بەڵام ناوێرن ئاشکرای کەن لەبەر ئەوەی کە ئەزانن جەماوەر چەند لێیان داخ بەدڵە ئێمە داخوازیەکانمان ئەوەیە گەڕانەوەی سەرجەم مووچەکانمان و وازهێنان لە یاسای پاشەکەوتکردنی مووچە. ئێمە بە هەموو شێوەیە ئەم زوڵمەی ئەمان ڕەدەکەینەوە و ئێمە وانەیەکی تازەمان بە قوتابیەکانمان فێرکرد کە قوتابیەکانمان فێری غیرەت فێری ئازایەتیەکەین کە ئەم زوڵمە بە هیچ شێوەیە قبوڵ نەکەین.